مەبێژە نیمڕۆ لای دکتۆر بووم ئەی ئەمە درۆ ئەکا تەمسیل ئەکا چی بکەم ئێستا من تا کەی بەردەوام بم؟ جارێ بەردەوام بە بەردەوام بە بەقوربان تۆ بەردەوام بە. ئەخر تا کەی تا کەی بەردەوام بم؟ ئەزانی چیە ئەم جارە ئەزانی چی ئەکەی؟ چی؟ چی بکەین ئێستا ئێمە؟ مامە دەبی ڕاست کاتنەوە. ئەرێ ئەو ڕۆژە وتت وەرە مامە با بیبەین بۆ لای شێخ. ئەرێ بزانە ژمارەی ئەو شێخە کامەیە بۆم وەرگرە بەقوربانم تەلەفونێکم بۆ بکە. ئەوە جن و من دەست لێوە شاندێ بەخوا دە باشە دە باشە دە باشە ئەوم بۆ بکە کاکە. لا حول ولا قوة الا بالله العلی العظیم. ئەلو باشی مۆفەق ئەرێ ئەو کابرای هەبوو جن و منی لە قاربی خەرچی دەردەینا ڕەقەمەکەم لۆ دەنێری جن هاتە گیانی من کورە نا بابە نا لۆ کەسێک ما چ عەیب نیە قسەی لەگەل تو دەکەم دە لۆم بنێرە دەم لۆم بنێرە دەی خواحافیز. چی ئەڵێ میسۆ؟ مامە دەرۆ ڕەقەمەکە لۆ دەنێرم. هەسە هەسە بڕۆ بزانە ئەو کچە چی ئەکا هەسە هەسە بە بە شێنی با ئاگای لێت نەبێ شتێ لە خۆی نەکا بە قوربانت بم. نیشا. خوایە گیانە بابێ چی کردبێ لە خۆی؟ دەبی چ بکەم؟ نیشا کچم چی بکەین؟ ئەی خوایە گیان خوایە گیان ئەمە چی بوو هێناتە سەر من؟ نیشای کچم ئەو دەرگای بکە لە باوکت من باوکتم کچم بڕۆ کوڕم بڕۆ شتە بێنە بام دەرگای بشکێنم بڕۆ. ئەی ماشاءاللە ئەی خوایە لێت بەزیاد بێ خۆ نیشە باش بووەتەوە. مامە دەرێن چاک دکتۆر الحمدللە. ئەی خوا بەزیاد بێ نیشە گیان چۆنی؟ ماشاءاللە خۆی جوان گۆڕیوە. سلام علیک. نیشا. علیک سلام. ئەم دەناسی میسۆی ئامۆزاتم. میسی کێیە؟ ئەوە میسۆیە میسۆی ئامۆزا کچم. ئۆ ئێوە بۆ لێرەن چیتان ئەمن باوکتم من مزەفەرم ئەم ناسیتەوە؟ نا من باوکی وەکو تۆم نییە. مامەش چانە بیتوە. کوڕم تەلەفونێکم بۆ شێخەکە بۆ بکە وەختە تێکچم. بزانم ڕەقەمەکەی ناوە. تەواو تەحەمولم نەما. بۆ کێ بن؟ میسۆ بین میسۆ. میسۆ بن؟ ئاه ئەی بەم منیش لەگەڵتان ئایم؟ دێین ئاه. دەزانن چی بڕۆن ئێوە خۆتان بگۆڕن چونکە من ئاوا لەگەڵتان نانایم. باشە باشە ئەچین خۆمان ئەگۆرین با تەلەفونێ بکەین بۆ شێخەکە. ئەلو. دەی بەقوربان خێرە. باشی سکرتێرەکەی شێخی؟ وەڵاهی نەخۆشەکمان هەیە دەینی ئێستا بێین باش خوا. چییە لە زووکە؟ مامە گۆتی وەرن ئێستا. باشە با بڕۆین درێنگە. با بڕۆین وەرە لەگەڵمان دەی. بڕۆ با بڕۆین. کاکە زوو بم برام زوو باخە چیشن لەوەیە تو زوو بە زوو. تا ئێستا جلکەکەت بە جوانی کاکە گەر ئەو دڵم دڵشاد وا ئێستا سایەقی دەنێ چوینە بەغدایە جلکات هەموو لە بۆ باشە با. دەکڕمی. سەبر سا سەبر کورە تا ئێستا گەیشتی ئەو عومرەی نازانی چ خۆت قەت کەی دوای ئەو چەندە گچکۆکەی چیە لەگە خۆت دەینی. وەی شکۆرە بم برا. بۆچی جێ نەبتەوە؟ ماشاءاللە قەت نابیتە بەشەر قەت نابیتە بەشەر. قەت قەت ئەتو بۆ وا دەکەی ئێستا؟ بچم بە شتەچکە خەریک بم. ئەو فانی عەلاقەی من نییە. خوشکم تەماشا ڕیباتەکەی بابم بەبیرت دێتن دێگۆ ئەو ڕیباتەمەی قاتە چی لەسەر ئەو ڕیباتەی دەکڕم هەتا مردش قاتەکەی پێ ناکەم. بەس دەڵێی چی برام بەخوای ئەوەیە ژیان ئەوهامان لێ بەسەر هات. بابە چی یادگارێکی ببینێت. کاکە ئەوە چای دێنم لە بۆ ئەو ڕێی دنیایە کاکە چایە ناکەتە سەر ڕێمان شتەک لوقمان چای دەخۆن ئەلوێ. کورە تو تێک چووی کورە تو شێت بووی کورە تو عەقلت نییە کورە ئەوە هەموو لە ناو سارێ دەڕژێ کورە سارێ کابراش عەدم دەبیتم کورە بڕۆ بۆ بڕۆ کورە لە ڕێی چایە لە ڕێی چای دەخۆینەوە نانی دەخۆین. باشە باشە کاکە. وەڵاهی برام بەخوای ئەوە تێک چووە نازانم بۆ وا دەکا. خوشکم ئەو کراسە گەل ئەفینکە لەگە خۆم دەینمەوە. تخوا قایت برام ئەوانە چنە لەگەڵ خۆتیان وەڵا حەیامان سەخت نەدیتوە ئاڕای درسی کردوە ئێ بە قوڕعانەوە ژیانە کاکە دوو زلکی لەگەڵ خۆت بێت نەمکوت لەوێ بۆت دەکڕم. چم لۆ دەکڕی ئەمە بەغدایەکی گەورە و گران. ئەمە چیشم بەر. خەمتان نەبێ خەمتان نەبێ خەمتان نەبێ دری خۆتان توند مەکەن هەتا ئەمن مابم نایەلم مەعتازی ئەو لە ئەولا بی درتان توند بی ئەو لە ڕێ بەس سازتان لۆ لێدەم. تخوا کەینێ ڕایت مێشکت تێک چوە تەواوی برام هەتا کونێ قایدی ڕازی دەکەم ئەو جلکانەم بۆ نەهێنێ نۆبەی ساز سەدر بۆی دەخرچێنم بەوەی بۆی دەخرچێنم وەختی سازیە کورە مە دەڕۆین چا سەعات پێ سەعات لە ڕێی دەبینینەوە وەختی سازی نییە بابە سارەکە بەخۆی گچکەیە. چ دەکەی ئەڤە تۆ هەستە لابە هەستە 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 شتێکم پێدانەکەم هەستە. دەرکەیە دەرکەیە کورە بڕۆ بزانە کێیە بڕۆ. هەستە بزانە کێ لە دەرگای دەدا. فەرموو خوشکم. کوڕە ڕایت کوڕم ئەتو کەنجی ناقڵ دەبی. لۆ سەعیبمە. کورە چەند ساڵە من تو دەناسم هەر خاوەنە و ئەقڵی کوڕم و سازە چی پێتە؟ لۆ خۆم سازی لێت دەم چ بکەم؟ هەو کەرە ئای دەزانی لۆ چ هاتیمە؟ لۆ چ هاتی؟ لۆی هاتیمە یەعنی هاتم بە خۆشی پێتان بڵێم لەبەرئەوەی کە شەڕ و موشکلە دروست نەبێ خۆ دەزانی برای من توڕەیە. لۆ دیارە مە توڕە نینە بابە کورە مە دۆ دۆ شای تێکە دەکەن عەسەبی بن ئەوە بەڕاستە؟ نا بابە دانیشە تەمەشاکە دەهام گۆتی بە شیرنی بڵێ مێردی ناکا مێردی بکا هەرچی خراپە پێیان دەکەم تێگەیشتی کوڕم ئەوجا بە شیرن بڵێ لە جێ خۆی دانیشی مێردی نەکا توشی مشکلەمان نەکا تێگەیشتی؟ کچێ دەڕۆ ئەمن دەچمە بەغداد ئالێنەی. باشە قاید برام ڕایت بۆ هەر ناتەوە ژورە بڵێ چیە بێ لە پێش دەرگای. دێ دێ ئێستا دێ. شیرین دەرێمەوە لەوەی دەوەشێتەوە. ئا زۆر لەگەڵ دەوەشێتەوە ئەتوو تەمەشاکە. نازانم دەتانەوێت لەگەڵ ڕایدی بمکوژن یان خەفەتم زیاتر کەن. دەرێم با نەرێ من سەقەف نییە سەقەف نییە ئازاد. سەبر سەبر کێ بوو لە دەرکەی دەدا؟ هەنار بوو شەڕ دەستی پێکرد. هەنار بۆچی هاتبوو؟ هەنار گۆتی دەهام دەرێتن شیرن نابی مێردی بکە. با لۆ خۆی وەبرێتن با لۆ خۆی وەبری بابە خۆ بە قسەی دامی نییە شیرن هەر شیرمان مابوو. کورە کاکە نەجاتی دەست و بەدێ. وە جێی نابێتەوە نا جێی نابێتەوە. ئێ دەلێ بەرکە ئێ دەلێ بەرکە. دەبێ ئاوا دەری بێنی دەبێ ئاوا لەبەری کی. دەزوو بەدەی. دەزوو بەدەی.